بەشێک لە کاسبکارانی شاری هەولێر بانگەوازیان بۆ ئێمە کردووە و داوامان لێ دەکەن کە کێشەیەکی گەورەیان هەیە زیاتر لە 20 هەزار ئۆتۆمبێلی جۆربەجۆر تاوەکو ئێستا بەهۆی جێبەجێ نەکردنی ڕێنمایەکانی وەزارەتی ناوەخۆ بەهۆی بوونی واستە و واستەکاری بەهۆی بوونی کۆمەڵێک کەمتەرخەمی تاوەکو ئێستا ئەو هەموو ژمارەی ئۆتۆمبێلانە لەلایەن حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی ناوەخۆ ڕێگایان پێنادرێت تابلۆ بۆ ئۆتۆمبێلەکانیان وەربگرن. ئەوان دەڵێن لە شاری سلێمانی، لە شاری دهۆک کێشەی لەم جۆرە نییە، بەڵام لە هەولێر سەرەڕای ئەوەی کە هەر ئۆتۆمبێلێک حکوومەت پارەی گومرگی لێ وەرگرتووە، بەڵام ئێستا وەزارەتی ناوەخۆ لە ڕێگای بەڕێوەبەرایەتیەکانیەوە ڕێگا نادات ئەو ئۆتۆمبێلانەی کە ژمارەیان وەک خۆیان باسی لێوە دەکەن زیاتر لە 20 هەزار ئۆتۆمبێلە تابلۆیان پێ بدرێت. کێشەی ئێوە چییە؟ بەخێر بێن سەرەتا کێشەی مە کاک کامەران سیارەی ژمارەی کاتی لە هەولێر تابلۆی نادرێتێ لە فەحس و هەزەی هەولێر تابلۆ نادەن ئەو سیارانە دەوری 20 25 سی هەزار سیارە هاتیە لە پاش یەکی هەفتەوە هەتا ئەوڕۆ لە هەولێر ڕقەمی سیارە نادرێ تۆ دەڵێی لە هەولێر بەس هەولێر ئێ باشە ئێمە حکوومەت ینی حکوومەتی هەرێمی کوردستان کە بڕیارێک دەردەکات بڕیارەکە سەرتان سەریە تەواوی هەرێمی کوردستان دەگرێت کامەران ئەوە مەنەفێسی سیارەکە ئەوە ئەوە دە ڕۆژە هاتووە بە حکوومەتی هەرێم گومرگماندایە دەوری 25 وەرەقە گومرگماندایە ڕسوماتماندایە 25 وەرەقە 2500 دلار بەرێ یعنی قەمەرەی گچکە لاندگرۆ سیارەی برنج شەش پستن هەمووی زیاتری هەیە بێجگە لەوە. ئەو سیارە نرخەکەی بە چەند کڕاوە؟ ئەو سیارە بە 150 وەرەقەمە لێرە فرۆشتیتمان دوونێ چوتە مروری هەولێر لۆی ڕقم ناکەم فەحس و هەسە دەری دەکەن لە هەول لە دهۆک لە سلێمانی هیچ مشکلێک نییە بەس لە هەولێر یعنی چییە بەس لە هەولێر بەس لە هەولێر باش دوێنێ سەعات چوار سیارێکم فرۆشت بوو سەعات چوار هێناویەوە دام و برادێکی هێناویەتەوە دەڵێ لە سلێمانی یەکرێ سلێمانیم ناوێ دۆکم ناوی لە هەولێرمەوێت فەرقەکەی چییە؟ دەڵێ نامەوێت هەولێرم بەس فەرقەکە چییە لە فەرقەکە لە هەولێرەوەی ئەڵێن سەیرەکەن پاش مانجی حەوت هاوتووە دەڵێ ڕقم ناکرێت لێدراوە ئێ سیارەکە لێدراوە سیارەکە بە لێدرای هاتووە لە گومرک هاتووە ساڵانەمان داوە شینکەمان داوە گومرگمان داوە خۆ لە شاریش تر نهاتووە بە قاچاغ نەمانێنەوە باشە بۆ تێم بگەینن ئێستا ئەو سیارەی کە تۆ باسی لێوە دەکەی لە کام خاڵی سنووری هاتووە؟ لە باشماخ هاتووە لە لە باشماخ لە باشماخ هاتووە یانی لە باش گومرگێکی نێودەوڵەتیە وەکو عاجۆ لە باشماخ پارەکە وەرگیرا بەڵام لە هەولێر ژمارەی پێ نادرێت. 2500 دۆلارم داوە گومرگ هەتا ڕقم بکرێت تقریبا 4000 5000 دۆلارە خوات ڕقم تا تابلۆ بەسترێت ژینگە جادە ڕێگا و بان گشتمان داوە. چ مشکلەی هەیەوە؟ هیچ مشکلێکی ئەو توی نیە دەستت کە چوە ناو کە چویتە فەعز هەر لە هێروە یەکسەر گوتیان کاکە بڕۆ دەرێوە پاشی یەکی نۆ یعنی هاتێ ناک هەر فەحس کراوە یان نەکراوە؟ فەحس نەکراوە نە لۆی ناکە هەر بە بەبێ هەر لە ئەوەی دەرکەی هەر لە دەرکەی یعنی جێڕای کێشەی هەزەی نییە کێشەی هەزەی کێشەی هیچ شتێکی نییە بەر لە یەکی نۆ هاتۆتە بەر لە کوردستان یەکی نۆ هاتۆ کوردستان بەڵام لێرە ژمارەی هەولێری پێ نادەن ژمارەی هەولێر پێ نادرێت ژمارەی سلێمانی پێ دەدرێت ئێ فەرقی چیە سلێمانی هەولێر فەرقی نییە فەرقی هەیە سارە فرۆشتە دۆچی کێشەی نیە با تا ئێستا تەلەفۆنە جانۆ نەکردی یعنی بری بە کاک جدی ئێوە یعنی ئەوەی کە من تێبگەم بە جدیتانە ئەو سیارەیە لە دهۆک ژمارە دەکرێت لە هەولێر ناکرێت؟ بەرێ واللە وباللە وتلای سارە فرۆشتە دۆکە تا ئێستا تەلەفۆنی لۆ من نەکردیە برێ کاکە ئەو سیارە ڕقم نەکرایە سارە فرۆشتە کەلار تەلەفۆنی لۆ من نەکردە برێ واللە ئەو سیارە ڕقم نەکرایە هەرچی ڕەوانی هەولێرە دەکەن لە هەولێرە دێتەوە سەر و جێلاکمان یعنی مشکلێکی زۆر زۆر گەورەمان یعنی بەڕاستی بووتە کێشە ئەی چۆن کێشە نیە ئێستا کاکە چی مەلا دەکەن؟ ئەو دوێنێ کابرایەک لێر کۆنە ڕاوەستا بوو دەیگۆ من ئەگە سبەینێ ڕقم نەکرێ هەر سیارەکەم دێتەوە عەدل فرششم پارە دەوێتەوە زەرەرە بۆ ئێوەش. بۆ ئێمە کو چۆن زەرەر نیە حەقی شکایە ڕقەمەکە شکایە لە بۆ مەش زەرەرە ئەمە ئێستا دوو مانگێک ئێستاوە لە کنمان بیتن ئەمە ئێستا دەتانین ئەوەی بە دوو مانجیت کە بفرۆشین پێمان احتیادیە باشە ئەو سیارەمان وتت تەمەشای برای خۆت کە ئەو سیارەمان ئێستا یەکی پێنج لە پاش لە بەینی پێنج مانجی پێنج هاتیە هیچ کێشەی نییە هەر لێدران لە جێبی هەر شتێکی هەبیتن حکومەت بە خۆی ڕقەمی دەکات سیارە هەیە بڕای تۆ حکومەت ڕقەمی دەکا وە کەنجن ڕاستە باشە وا ئەگەر عروض ئێستا وا ڕقم دەکرێت دەبی علوز ڕقم آه، دەکرێت عروض باشە ڕقم دەکرێت ئەگەر ئەو سیارانە ژمارەی پێ نەدەن زەرەری زۆر دەکەن ئەی چۆن زەرەری نا کاک کامەران ئێستا ئەو سەیارە دوو مانگی لەگەرە. دوو مانگەکە بۆ مە باشتر دەفرۆشێ. باشە حکومەت چ کێشەی لەگەڵ ئێوە هەیە؟ یانی چ کێشەی لەگەڵ ئەو ئۆتۆمبێلانە هەیە؟ تۆ تێم بگەینە چیە مەوزوع؟ کێشەی لەگەڵ ئێمە نییە. حکومەت لەگەڵ بازرگان کێشەی نییە بەڕاستی بەس لەگە سەیارەکان نازانم کێشەی هەیە نازانم قرارەکانی قرارەکانی بەس بە خەتی باشماخ داتێ لە بەهندی عادی یانی وەرە جیا دانات یانی جیاوازی لە نێوان حاج ئای چۆن لەگە یانی جیاوازی ئەگەر سەیارەیەک لە حاجی ئۆمەران هاتبی ژمارە کاتی هەولێری پێوە بێ هەر بڕۆ بە ئیسراعات بڕۆ تۆ ڕەقەمی دەکەی. ئەگەر لە باشماخ هاتبێ؟ بەڵێ لە باشماخ هاتبێ. هەر سەیارەکی حاجی ئۆمەران هیچ ڕاوەستانی نییە دەتا ڕووی دەدرێتێ بەس ئەو سەیارانەی بە خەتی باشماخ هاتیە. لە دەروازەکانی سنووری بە پارە ئۆتۆمبێل داخیل کراوە یان نا؟ لە هەموو دەروازەکان کراوە. ئەگەر بە پارە داخیل کرابی ئەوەی لەوێیە حکومەتە یان تجارە یان ئەوە ئیشی حکومەتە تا ئەوە ئیشی حکومەتە یانی دەڵێم داخیل کراوە یان داخیل کراوە بەڵێ گەندەڵی شەیە لەوێش بە پارە هەندە سیارەیە شمولی هاتنە زۆرێ ناکا هاتە زۆرێ بەس ئەوەش ئیشی حکومەتە نێلی ئەوەی بێ عەیبە با ڕەقەم یانی ئەسڵی مەسەلەکە ئەوەیە ئەو سیارەیە بە پارە یانی بە غیر قانونی داخل کرا هەندە سیارە هەیە بە غیر قانونی داخلە بەس ئێستا شەریکە شەریک بەخۆی براوی کردەوە گۆتی ئەمن ئەو سەیارەم ڕەقەم کردی ئەوهایە ئەوهایە ئێستا شەریکەی غرامە کردی 55 ملیۆنیان لێستاندە سەیارەکەیان پێ گەڕاندەوە با ئەگە بەڵگەی لە دەستە ئەمن سەیارەم هینایە ئەگەر ئەمن سەیارەم هینایە بە پارە داخلم کرد بەرگەی لە دەستە بە هەردوو چاوم دەربی. ئێوە فرۆشیارن؟ بەڵێ بزانم. بەڵێ. قسەکی باو بکەین مەسەلەن ئەوان ڕاستە دەرێن دەعمی بە قوتی نەبێ بەس کە قاپیەکی لێ دەرگایەکی لێ دەدرێتن دەرگاکەی لێدرا ئەو دەرگای ئاسنە خۆ پێکەکەوی لە زۆرێ تۆزێک برینداری دەکات دۆسەک یان ناو ئەو قەوسانەی سەرچاوە بە عملی تەمەشای کرد ئەوە تۆزێک بریندارە بی خۆ تو بە ناسرینی بە قۆپ قۆپ نەیێنێ دەبی تۆزێک بۆ ئاغی کە لێرە باشە کەوایە ئەو بەڕێوەبەراتیانەی کە پێی دەگوترێت هەزە جیاوازی دەکەن لە ئۆتۆمبێل؟ نازانم ئەوە بادێک ئەوە نەبی جیاوازیەکە لە چییە؟ ئەمە دەرین ئەو قاپی بۆیاغە کە قاپیەکەی لێدرا ئەو تۆزەی قەوسەکە تۆزەشی بریندار دەبی تۆ خۆ بە ناڕێکی نەیێنی غێر دەبی چاچی کە تۆزێک بۆیاغی لێ بەڵام حکوومەت دەڵێ سەلامەتی هاوڵاتی گرنگە. سارێکی سفر لە شەریکە دەرەکەی وانە لە هەولێر لێدرا وانە دامی کرد پێشەوەی گە شانسی گرت وانە یانی دەبێ بڵێ ڕقم ناکرێ سیارەکە بە سفری مامە کامەران وەکو سەلامەتی هاوڵاتیان ئەمە ئەگەر سەرپێچیمان کردێ با حکوومەت غەرامەمان بکە عقوبەمان بدا بەس تەمەشای سیارەکان کە هەموو لەسەر ڕێنمایەکانی حکوومەت تێنێ هیچ ناشەرعیەکمان ئێستا ئێوە هەمووتان کامەران یەک دەقە لۆ لە دهۆک دەکرێن یەک حکوومەت نییە لۆ لە سلێمانی دەکرێت یەک حکوومەت نییە بۆز لە هەولێر یانی هەولێر بۆرسەی هەموو عێراق بوو لە سیارە چیان لێ کرد ئێستا هەولێر یەعنی هەر هیچ نمایە بۆرسەی عێراق ئێستا کەتە دهۆک کەتە سلێمانی کەتە جنوب یەک دەقەیەک. ئێستا لە بەسرە عەرەب دەکرن داخل دەکەن پێشتر دەیان هینا هەرێم کوردستان لێرە ڕەقەمیان دەکرد دەیان بردە بەغدا دەیان باشە ئێستا وەی لێ هات کاکە یەک دەقە یەک دەقە وەرە پێشەوە تێم بگەینن بڕیارێک کە زەرەری ئابووری کوردستانی هەبێت بڕیارێک کە زەرەری ئابووری هەولێری هەبێت چۆن حکوومەت بڕیارێکی یانی چی قازانج دەکات؟ ئێرە ئێرە زەرەرمان ئێستاما هەموو زەرەرمان ئەی باشە ئەوان قازانجیان ئێستا بەسرە قازانج ئیشەکە هەموو چووتە بەسرە ئێستا مووسڵ کەرکوک هەموو دەبەن ئەی ئێمە ئەی هەولێر ڕاستە پێشتر دەیان هینا بە شەحن بەو شەریکاتەی مەڕێ ڕقمیان دەکرد بە شەحن دەیان بردە جنوب ئێستا ئەو شتە نەما لە بەسرە داخل دەکەن مباشر دەینە بازاڕەکانی خۆیان لە عەقەبە و لە ئیمارات دەین بە مباشری داخل دەکەن لەوێ دێ ڕەقم دەکەن. گەورەترین کێشە ئەوەیە کە حکوومەت بڕیارێک دەردەکات ئەو بڕیارە پاشان معالەجە ناکاتەوە پاشان وردەکاری داناڕێژی یعنی ئەو خەڵکە لێرە کاسابەت دەکا هەمووی بە قەزا و قەدەر دەکا وەڵڵا ئەڵڵا خۆی بە قومار دەیکا وەڵڵا بە باشە قومار بەس دەیکا تۆ دەڵێی خەڵکەکە بە قومار کاسابەتی دەکات وایە. بەس چۆن دەکرێت لە سلێمانی بڕیارێک بێت لە هەولێر بڕیارێک لە دهۆک بڕیارێک باشە ئەگەر گوتما هەولێر و سلێمانی بەس چۆن دهۆک و هەولێر بڕیارەکە بە جیاوازی ئەوە لێرە جێبەجێ دەگەڕێتەوە سەر فەحس و هەزەیە برایانی فەحس و هەزەیە لێرانە ئەوانە کە فەعز دەکەن هەر خۆیان خۆیان کە دەچی دەرێ ئەو پاژێکی عەفتە بڕۆ لە سلێمانی بکە لێرە ناکرێ ئەمیش نازانم ئەو جوابە ئێمش نازانم بۆچی. بەڵام سەیارە لە یەکی هەفتەوە قەدەغە بوو چۆن ئەو سەیارانە داخیل بوون ئەگەر لە قەدەغە ڕێنماییەکانی خۆیان یەکی حەفت سەیارە حادیسەی زۆر داخیل دەبێت لە پاش یەکی حەفتەوە ئەوەی بە پێی ڕێنماییەکانی وان دەعمی خەفیفی هەبێ تەنیشتەکانی حادیسەی هەبێتن ئێرباکی تەئسیری لەسەر سیستەمی ئێرباکی نەکردبێ داخیل ئەکرێ. یانی واستە واستە کاری نییە؟ واستە واستە کاری نییە تاکو یەکی نۆ یەکی نۆ بە پێی حکوومەتی هەرێم سی ئۆ سی بۆ هەر سەیارێک بکرێ لە دەرەوەی هەرێم هاوردەی هەرێم بکرێ ئێستا ئەوڕۆ چواری نۆیە. تاکو ئێستا COC هیچ بڕیارێکی نییە هیچ شەریکەک نییە فەحس بکاتن لە دوبەی لە خاکی ئێران لە هەرێمی کوردستان بە پێی ڕێنماییەکان دەهات ئێستا لە فەحس و هەزە لە هەولێر بەس نە لە دهۆک نە لە سلێمانی و کێشە نییە لە هەولێر دەچێ بۆ فەحس تەمەشا ئەکا مەنەفێستەکەی دوای یەکی حەفت داخلی کوردستان بووبێ دەرێ بڕۆ بۆ سلێمانی ڕ چارەسەر چارەسەر ئەوەیە یعنی ئەو سارن ئێستا هاتیە سالێکی لۆ خەرکەی بکەن چونکە ئێستا بیدایەتی مشکلەیە یعنی ئەو ئێستا فرۆشتی هەموو سارەکانمان فرۆشتۆ لە ئێستا پاشی 20 ڕۆژ کە دە ڕۆژ کە ئەو ئەوانەی کە ڕێکڕیتی بۆ دوو مانگی مەجال هەیە ئی دوایە کە دەگەڕێتەوە پاشی هەموو لۆ دە ڕۆژ ببینی پێنج ڕۆژ باشە ئێوە بەپێی قانون مامەڵەتان کردووە یان دەتانەوێ بە شێوەیەک لە شێوەکان چاوپۆشیتان لێ بکرێ ئەمە دەمانەوێت سیارەکان وەکوانە کە چۆن گومرگ وەرگیراوە با داخلیان نەکرد با بیدات. مەسەلەن سەتا پەنجای کڕیارەکانی مە عەرەبن ئەدە موسڵە بەغدا کەرکوکە ئەوانە هەولێریان دەوێت. فەحسوەزەی ناکرێ نەفەر هەیە شەخس هەیە تەلەفۆن دەکا بە دوو وەرەقە فەحسوەزەت لۆ دەکا. بەشی زۆری ئەو کەسانەی کە بازرگانی بە ئۆتۆمبێل دەکەن کەسابەتی دەکەن ئۆتۆمبێل لە دەرەوە دێنە هەرێمی کوردستان ینی زۆربەی جارەکان گرفتیان لەگەڵ پشکنین هەیە پشکنینی ئۆتۆمبیلەکان زۆر جار دەڵێن پشکنینەکان لە شوێنێک بۆ شوێنێکی دیکە جیاوازی هەیە لە سلێمانی قەراراتێک هەیە بڕیارێک هەیە لە هەولێر بڕیارێکە لە دهۆک بڕیارێکە ئەوان دەڵێن ئۆتۆمبیلەکانمان باشن بەڵام لە پشکنین دەرناچێ بە شێوەک لە شێوەکان بڕیارەکان جیاوازن بۆ وڵامدانەوەی ئەو پرسیارانە کاک سیروان بەرپرسی گشتی تەواوی بەڕێوبەراتەکانی پشکنینە لە هەولێر لە دهۆک و لە ناوچەی سۆران هەروەها مام هەژار جێگریتی دەمەوێت بزانم لە نزیکەوە کە بەڕاست چ کێشەیەک هەیە لەو بوارە کاک سیروان زۆر جار گلەیی لە پشکنینەکانی ئێوە دەکرێت دەڵێن جیاوازی هەیە لە جێبەجێکردنی بڕیارەکان. ئێمە پێشەکی بەحسی ئەوە بکەین کە ئێمە شەریکەیەکین لەسەر ئەساسێکی عیلمی دروست کراوە، ئیستیمارەیەکی فەحس هەیە موحەدە بۆ هەموو مەراکیزەکانمان، ئەوش موعتەرەفە عالەمییەن، چونکە ئێمە عوزوین لە مونەزەمەیەکی عالەمی سیتایە ناوی کە فحوساتمان بە مەزبووتی ئەکرێ و زۆر زۆر نزیکە لە عالەمیەتیش. کەوایە وردبینن، دەقیقن، بەپێی کوالیت دەڕۆن. بەڵام تۆ پێم بڵێ ئێستا کۆمەڵێک سەیارە داخیلی هەرێمی کوردستان بووە لە گومرگی باشماخەوە لە دوای یەکی حەفت کە ئەوان دەڵێن تاکو یەکی نۆ بۆ بڕیارەکە ئێوە دەڵێن نێنە ژوورەوە شمولی ئێوە ناکە پشکنین ئەو مەسەلەیە چییە؟ ئێمە عیلاقەمان نییە بەم مەوزوعە چونکە ئەساسەن مەوزوعەکە عیلاقەی بە وەزارەی ناوخۆ هەیە قەرارێکی دەرکردووە دوای یەکی حەوت مەفروز نییە هیچ سیارەیەک داخل بێ یانی کێشە لای ئێوە نییە کێشەکە لای ئێمە نییە چونکە ئێمە ئەساسەن فەحسەکە ئەەکەین دوای موافقەتی مرور مرور فەحسی خۆیەکە ئیستیمارەیەکی خاص هەیە پڕیەکە تەحویلیەکە بۆ ئێمە کە موافقەتی مرور نەبێ ئێمە ناتوانین فەحس کەواتە هەر ئۆتۆمبیلێک نایەتە سەنتەرەکەی ئێوە تاوەکو ئۆکەی بەڕێوەبەرایەتی هاتوچۆی لەسەر نەبێت. بالضبط. بەم شێوەیە. بەم شێوەیە و ناتوانین هیچ فەحسێک بکەین ئێمە بەبێ موافقەی مرۆڤ. باشە بەڵام کاک سیروان یعنی بەشێک لە کاسبکارەکان دەڵێن ئەو ئۆتۆمبیلانەی کە هاتوونەتە هەرێمی کوردستان دەچینە دهۆک پشکنینمان بۆ دەکەن بەڵام لە هەولێر نایکەن. نا قسەکانیان احترامم هەیە بۆیان بەڵام قسەکانیان ناڕێکە ئێمە بە نسبەتی ئێمە هەولێر و دهۆک عەینی پشکنینە و عەینی تەعلیماتە و عەینی فەحسە. جیاوازی نییە؟ هیچ جیاوازێک نییە. سەبارەت بە سلێمانی؟ سلێمانی ئێمە ئەتوانم بڵێم ئێمە عیلاقەمان نییە بەو مەوزوعە. یانی چونکە ئێمە فەرع ڕێنماییەکان جیاوازن؟ ئێمە فەرعمان نییە لە سلێمانی. ڕێنماییەکان جیاوازن یان هەمان ڕێنمایین؟ ناتوانم جواب بدەمێ لەسەر ئەم مەوزوعە. باشە مام هەژار زۆر جار دەگوترێت هەرچەندەکە بەڕێوەبەرایەتی پۆلیس وەزارەتی ناوخۆ ئەو ئۆتۆمبیلانەی قەدەغە کردووە ژمارەیان پێ بدرێت تابلۆیان پێ بدرێت بەڵام یەک لە کاسبکارەکان دەڵێ من بەڵگەم هەیە بە واستە واستەکارێ پشکنینی بۆ دەکرێ و ڕەزامەندیش دەبێت. کاکە گیان بە نسبەت ئەوەی ئەمە دەڵێین کە هەر سارێکی کاتی بێ داخل دەبکرێ دەبێ ئیستیماڕەی مڕوری هەبێ. لەو حالەتە دێتە لای ئێمە داخل دەکرێتن ئێمە پشکنینی بۆ دەکەین هەر سیارێک ئیستیمارەی مڕوری پێ بێ پشکنین لای ئێمە دەکرێت. علاقەتان بەوە نییە ئێوە؟ هیچ بەس حالەتێکمان هەیە جار بە جار هەندێک سیارە دێن کە دەبینین چۆڵە کاتەکان سیارەی لەوحە دێن ئێرە ئیشی بە دایرەی مڕور نییە پشکنینی بۆ دەکرێ بەبێ ئیستیمارەی مڕور کە سەنەویەکەی بەسەر نەچووە. سەنەوی بەسەر نەچوو. سەنەوی بەسەر نەچووبێتێ ژمارەی کاتی نەبێ دەکرێ. دەکرێ. بەڵێ. کێشەی ئەو سەیارانە چیە کە لە باشماخن؟ کێشەکە ئەوەیە ئێستا سەیارەمان هەیە مەسەلەن بەس دەرگایەکی بە عاستەم قۆپاوە چامرغێکی قۆپاوە لە ڕەنگی خۆی بیلادیمان تێ خستۆتەوە بەبێ ئەوەی زەرەری یۆژۆری هەبی ناوی گرتبی ناو و بەتانەی گرتبی شانسی گرتبی هیچ کێشەکی وای نیە ئێڕباکی نەتەقیە ئێستا سەیارەکانمان لە حدودی ڕاگیراون لە کام لە کام حدود؟ لە حدودی باشماخیش ڕاگیراوە و لە حاجی ئۆمەرانیش داخل ڕێگا نادەن. ڕێگا نادەن داخیل بێ. ئێ بەڵام حکوومەت دەڵێ نابێ ئەمانە ئیتر لەمەودوا باشە داخل. ئەوان قەرارێکیان دەرکرد ئەمە لە پاش ڕێنماییەکانی وان وتیان ئەو سەیارانەی کەوا شوختێکی هەبێ بە دەرگای وەبێ بە چامرغی وەبێ پشت و پێشی لێ نەدرابێ ئەڕباکی نەتەقیبی ڕێگە پێدراوە بێتە ژوورەوە. زۆرە ئەو سەیارانە؟ بەڵێ تەقریبەن 1300 و قسوور سیارە. بەس هی ئێوە؟ نا هی خەڵکە. یانی تەواوی خەڵکەکە لە چێ نەرێ ئەو سەیارە؟ لە وەرزی ئەوە باشماخی. لە باشماخیە یانی نزیکەی 1300 ئۆتۆمبێل بە پێی ڕێنمایی حکوومەت؟ بەڵێ داخل بوونە عەلە ئەساس لەو دوو سێ ڕۆژانە قەرارێک دەرچن کو ئەو سیارانە داخل بن. یانی چاوەڕێی بڕیار دەکەن. ئێمە وەکو چەند بازرگانێک یانی چەند جاری دیش داوامان کردووە داوایان لێ دەکەین کە ئاخیر ئاخیر کارت بێر بۆمان یارمەتیمان بدەن و ئێمەش وەکو هاوڵاتیەکی ئەو شارە و کوڕی ئەو وڵاتەینە ئەو پارەی ئێمە هەموو خەسارەتمەند دەبین بە مەلاین دۆلار خەڵک زەرەر دەکا یانی ئەو ئەو مەجموعە سەیارەی لە مەرز ماوە داوایان داخیل دەکەین بکرێت. داخیلمان بکەن بەو شەرتەش بۆمان داخیل کەن ئێمە موسوڕین لەسەرەوەی لەسەر بڕیارەکەی حکومەت ئەگەر سەیارەکان بە کەلک نایەن با داخیل نەبێت. زیاتر لە 20 هەزار ئۆتۆمبێلە لە سنوورەکانی هەرێمی کوردستانەوە داخل کراون، دەڵێن گومرگمان داوە، پارەیەکی زۆرمان داوە، بەڵام ئێستا لە هەولێر دێنە ئەم شوێنە بۆ پشکنین ڕێگەیان پێ نادەن، ئەمە بۆچی؟ بزانە لە کۆتایی مانگی شەش کۆبوونەوەیەک کرا لە وەزارەتی ناوخۆ بە ئامادەبوونی سەرجەم بەڕێوەبەرە گشتی فڕۆکەخانەکان و دەروازە سنووریەکان هەمویان ئامادە بوون لەوێ کۆنووسێک کرا و تەنانەت نوێنەری کۆمپانیاکانی هاوردەکردنی ئۆتۆمبیلیش ئامادە بوون هەموو تعلیماتەکان دەرکرا کە چه ئۆتۆمبیلێک لە بۆی هەیە داخل بێتن و چی لە بۆی نییە داخل بێتن و مەرجەکان هەموو دیاریکرا هەموو گومرگەکانیش پێوە پابندن و هەموو کۆمپانیاکانیش دەبێت پێوە پابند بن ئێستا ئەمە ئۆتۆمبیلانەی کە هاتووە لە دوای ئەو تاریخەوە کە داخل بۆ طبعا جێبەجێکردنی بڕیارەکە خۆی لە یەکی هەشتەوە دەستی پێکرد چونکە لە ماوەی 20 ڕۆژ ئۆتۆمبیل نهات ئینجا لە یەکی هەشت دەستی پێکرد لە یەکی هەشتەوە کە ئێستا ئۆتۆمبیلەکان داخل کراون ئەوەی هیچ کێشەی نییە ئەوە تۆمار دەکرێت بەڵام ئەوەی کێشەی هەیە و بە لێدرا حسابە بەپێی ئەو نووسراوەی وەزارەتی ناوخۆ بەپێی ئەو مەحرەزە مەحزەرە ببورە ئەویان تۆمار ناکرێتن و لە بۆی هەیە بیگەڕێنێتەوە. چۆن ئێستا دەزانم دەڵێ لەبەرچی لە گومرگ داخل کرا ئەو لە گومرگ ئەو پرسیارە بکەن ئێمە ئەوی لەسەرمانە پابەندین بە بڕیاری وەزارەتی ناوخۆ کە نوێنەرانی وەزارەتی دارایی و گومرگەکانیش خۆیان ئامادە بووینە. باشە کەوایە ئێوە پەیوەندیتان بەوە نییە کە لە چ گومرگێک داخل کراوە کە زۆربەی ئەو ئۆتۆمبێلانەی لە هەولێر ژمارەیان پێ نادرێت بەپێی زانیاری ئێمە تەواوی ئەو ئۆتۆمبێلانە لە گومرگی باشماخەوە داخل کراون. ئێمە ناوی هیچ شوێنێک ناین، بەڵام تەنها یەک شت پێت دەڵێم، لە کۆی ئەو 80 ئۆتۆمبێلەی کە ئێستا ڕەفز وەرگرتووە لە هەولێر وە تۆمار ناکرێتن، لە کۆی ئەو هەشتای تەنانەت ناتوانم بڵێم 79 شیان لە سنوورەکانی تر داخل کراون، هەر هەشتایان لە باشماخەوە داخل کراون. بەداخەوە، بەڵام ئەوە ئەو پرسیارە دەتوانن لە بەڕێوەبەری گومرگی باشماخ بکەن لەبەرچی داخلی کردووە. باشە ئێستا من تێناگەم، یانی ئۆتۆمبێلێک کە ئەوان دەڵێن زیاتر یان نزیکەی 20 هەزار ئۆتۆمبێلە، دەڵێن لە سلێمانی تابلۆمان پێ دەدەن، ژمارەی سلێمانیمان پێ دەدەن کێشەمان نییە، بەڵام لە هەولێر یانی قەدەغەیە ئەو سەیارانە ژمارەیان پێ نادرێت. من ناوی شوێن نانم، حەقم نییە بە لە چ شوێنێک داخل دەکرێت و لە چ شوێنێک تۆمار دەکرێت. من وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆ هەولێر باسی ئەو مەحزەرە دەکەم کە لە وەزارەتی ناوخۆ. واژۆی هەمووانی لەسەرە و ئێمە ئەوە جێبەجێ دەکەین. بەپێی بڕیارەکەی وەزارەتی ناوخۆ هەر ئۆتۆمبێلێک بە لێدراو حساب بێ و من حەز دەکەم هاوڵاتیان و بینەرانیش هەموویان بزانن چ ئۆتۆمبێلێک بە لێدراو حسابە. هەر ئۆتۆمبێلێک پێشەوەی بۆنیتی و هەردووک چاملەغی لێدرابێتن و مەجموعەی سوکانی گرتبێتەوە ئەوە بە لێدراو حسابە. هەر ئۆتۆمبێلێک ئێرباگەکەی تەقیبێت ئەوە بە لێدراو حسابە. هەر ئۆتۆمبێلێک سندوقی و هەردووک چاملەغی دواوەی لێدرابێتن ئەوە بە لێدراو حسابە. سەقف تەنانەت ئەگەر پارچەیەکی بچووکیش بێتن ئەوە بە لێدراو حسابە. بەڵام گۆڕینی دەرگایەک یان گۆڕینی عەتەرێک ئەوانە هیچ کێشە دروست ناکە، گۆڕین لایتێک ئەوانە بە لێدراو حساب نییە و خاوەنی خودی خاوەنی ئۆتۆمبیلەکانیش یاخود خاوەنی کۆمپانیاکان هەمویان باش دەزانن لێدراو کامە حسابە. جا کە چوونە ئۆتۆمبیلێکیان هێناوە لە ئاستدا لێدراوە و خۆیان وا نیشاندەن کە بە لێدراو حساب حسابی ناکەن ئەوە لە سوچی خۆیانە، چونکە باش دەزانن لێدراو کامەیە بەپێی ئەو مەحزەرەی کە کراوە. باشە کاک فازل یانی ئێستا ژمارەیەکی زۆر لە ئۆتۆمبیلەکان لە گومرگەکانی هەرێمی کوردستان لە سنوورەکان هەرێمی کوردستان لەوێ گیریان خواردووە ڕێگایان پێنادەن و بەشێکیشیان لە هەولێرن لە سلێمانین لە دۆکن ژمارەیان پێنادەن یانی ئەم کێشەیە چیەوە چارەسەری چۆنەوە خەتا لە کێیە؟ بەڵێ خاوەنی کۆمپانیا لەسەری تۆ مولزەمە بیگەڕێنێتەوە بیگەڕێنێتەوە ئەو شوێنەی کە لێی هێناوە لە خاڵە سنووریەکانیش ئەو دەتوانێت ئێستاوەی کە دەڵێتن من لە گومرگ گومرگم داوە دەتوانێت بچێت لە گومرگ پرسیار کاتن گومرگ بۆچی گومرگت لە مرگت بۆچی لێگەڕای داخل بکرێن لە کاتێکدا کە ئەو ئۆتۆمبیلە تۆمار ناکرێت چونکە بەپێی معلوماتی ئێمە هەمان پشکنین لە گومرگەکان دەکرێتن لە خاڵە سنووریەکان دەکرێتن جا کە پشکنینەکە بە شێوەیەکی پێویست نەکراوە یاخود بەپێی ئەو مەحزەرە نەکراوە ئەوە سوچی ئێمە نییە ئەمەی لەسەرمانە بڕیارەکانی وەزارەتی ناوخۆ وەک خۆی جێبەجێ دەکەین. بەڵام ئەوان دەڵێن ئەمە زەرەرێکی زۆر هەم بە کاسبکارانی هەولێر دەگەینێ هەم بە ئابووری هەرێمی کوردستان. زەرەر و ئابووری هەموو جیهان ناکاتە خوێن لە پەنجەی هاوڵاتیەک کە دێتن. ئێمە دەمانەوێت هاوڵاتیەکمان پەنجەی بە خوێندا نێتن. با من بەسیترین نموونەت پێ بڵێم. ماوەیەک بەر لە ئێستا ڕووداوێکی هاتووە لە ڕێگای هەولێر پیرمام کەوتەوە، ئۆتۆمبێلێک نۆ ئێرباگی هەبوو، تووشی پێکدادان بوویەوە، بەداخەوە لەناو ئۆتۆمبێلەکە پێنج کەس گیانی لەدەستدا. ئەگەر لەو نۆ ئێرباگەی کە هەیبوو یەک دانەی بتەقیبا یەک دانەی لەوانەیە ژیانی مرۆڤێکی دەرباز کردبا. من حساب بۆ ئەوە ناکەم ئەو کۆمپانیای کە ئەوەی هێناوە چەندی قازانج کردووە، بەڵام حساب لە بۆ خوێنی هاوڵاتیەکە دەکەم. من حەقم نییە کۆمپانیا زەرەر دەکات زەرەر ناکاتن ئابووری زەرەر دەکات مهمەیە چونکە گەورەترین سەرمایە چییە بەپێی هەموو ستانداردە جیهانەکان گەورەترین سەرمایە مرۆڤە جا کاتێک ئەمە حساب لە بۆ مرۆڤەکان نەکەین حساب لە بۆ چی باشە بەڵام کاک فازل یانی تۆ باسی مرۆڤ دەکەیت ئەگەر لە سلێمانی ژمارەی پێ بدرێت ئەگەر لە بەسڕا ژمارەی من لە هەولێر مەسئولم ئەو پرسیارە دەتوانین لە سلێمانی بکە یاخود لە شوێنیش تر بکەیت من لە هەولێر مەسئولم من ناتوانم بەناوی بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆ قسە ناکەم بەناوی بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر قسە دەکەم من لەوە مەسئولم دەتوانین لە شوێنەکانی تر لە خۆشیان پرسی بۆچی دەیکەن و بۆچی نایکەن. بەپێی ئەو نووسراوەی کە ئێستا لە بەردەستی منە لە دانیشتنێکدا کە تەواوی بەرپرسەکانی خاڵەکانی گومرگی لە هەرێمی کوردستان لەو کۆبوونەوەیە بەشدار بوونە، پێویستە تەواوی خاڵە سنوورییەکانی هەرێمی کوردستان پابەندی ئەو ڕێنماییانە بن کە وەزارەتی ناوخۆ دەریکردووە سەبارەت بە هێنانی ئۆتۆمبێل بۆ نێو هەرێمی کوردستان. بەڵام وەک بەشێک لە کاسبکارانی هەرێمی کوردستان بە تایبەت شاری هەولێر باسی لێوە دەکەن لە خاڵێکی گومرگی بۆ خاڵێکی گومرگی جیاوازی لە جێبەجێکردنی ڕێنماییەکان هەیە بەمەش وەکو کاسبکارەکان باسی لێوە دەکەن نزیکەی 20 هەزار ئۆتۆمبێل کە ئێستادا هاتوونەتە هەرێمی کوردستان داخلی سنووری هەرێمی کوردستان بوونە تووشی کێشە بوونە بە تایبەت لە شاری هەولێر کە لێرە ژمارەی هەولێریان پێنادرێت بەڵام لە سلێمانی ژمارەیان پێدەدرێت چارەسەر چییە؟ چارەسەر ئەوەیە کە وەزارەتی ناوەخۆ بە جدی بەدواداچوون بۆ ئەو کەیسە بکات بە شێوەیەک بێت کە نە شیش بسوتێ نە کەباب وەک کوردەواری خۆمان باسی لێوە دەکەن ناکرێ و هەموو کاسبکارانە زەرەرمەند بن و دواتریش هاوڵاتیانیش تێیدا زەرەرمەند بن تا باسێکی دیکە و بابەتێکی دیکە بە خواتان بسپێرم.